زۆر چاکە هەر سەبارەت بە یاسای چاکسازی دەمانەوێت ئەم شەو ئێمە قسەی زیاتر لەسەر ئەم بابەتە بکەین میوانێکمان لەگەڵدایە بەڕێز هێڤیدار ئەحمەد ئەندامی پەرلەمانی کوردستان ڕاستەوخۆ لە شاری هەولێرەوە لەگەڵماندایە کاک هێڤیدار شەوتان باش گەلێک سوپاس کە بەشداریشن لەگەڵمان لەم گەشتەی ژووری هەواڵ پێش ئەوەی بێمە سەر یاسای چاکسازی من دەمەوێت پرسیارێک لە ئێوە بکەم باش یاسای بودجە لە عێراق دەرچوو تێپەڕی لە پەرلەمان سەرکۆمار ئیمزای کرد هاتەوە سەرۆکایەتی وەزیران بەڵام هێشتا بڕیاری پێدەرنەکراوە چۆن خەرج بکرێت تا ئێستا ئەو یاسایە نەچۆتە بواری جێبەجێکردنەوە من دەمەوێت بزانم هۆکارەکەی چییە بەشێک لە پەرلەمانتاران لە ناو پەرلەمانی کوردستان کردویانەتە هەڵلایەک کە نابێت لێبڕینی موچە بمێنێ زۆر چاکە کەس لەگەڵ ئەوەدا نییە کە موچە لێی ببڕێ بەڵام یاسای بودجە جێبەجێ نەکراوە بە بڕوای ئێوە ئەم جۆرە لە موزایەدەیە ئەچێتە چ خانەیەکەوە یعنی ئەمە موزایەدە نییە لە هەمان کاتیشدا جۆرێک نییە لە بانگەشەی هەڵبژاردن بۆ پەرلەمانی عێراق شەو باش کاک حاکم شەو باش هەموو بینەرانی کەناڵی کوردستان 24 ئەمەوێن قسەیەک بکەم لەو راپۆرتەی کە جەنابت باسی کرد هەموو خۆلێک 111 ئەندامی پەرلەمان بە موچەیەکی قەبە خانەنشین دەکرێتن لەم یاسای چاکسازی ئەوەی کە جەنابت ئەڵێتن موچەیەکی قەبە نەماوە جارێکی تر بوو ئەندامانی پەرلەمان و وەزیرەکان و مەسەلەن لە سەرووکی هەرێم جێگیری سەرووکی هەرێم سەرووکی حکومەت جێگیری سەرووکی حکومەت وەزیر ئەوانەی پلەی وەزیرن پەرلەمانتار سەرووکی پەرلەمان ئەوانەی ڕاوشکاری پلەی ئەلیفن باەن هەموویان موچەکانیان مدیر عام دادوەرەکان ئەم خۆلەی پەرلەمانی کوردستان لە پێش قانونی ژمارە دوو یاسای چاکسازی 2020 موچەیان کەم کراوەتەوە پەرلەمانتار ئیتر ناتوانێتن بە موچەیەکی قەبە ئەوانەی کە مەرج یاسایان هەیە 15 ساڵ خزمەتی وەزیفی خۆی هەبێتن تەمەنی 45 ساڵی بێتن 50% موچەکەی خۆی وەرەگرێتن و ئەوانەی کە مەرجیانە نەبێتن 20% ڕاتبی خۆی وەرەگرێتن کەمتر لە 2 ملیۆن دینار ڕاتبەکەی وەرەگرێتن چی دیکە نەما ئەم خولە بۆ ئەو سەروەرەی تومار کرد کە جارێکی تر پەرلەمانتار و وەزیر کە خانەنشین بوون دوای 4 ساڵ 6 ملیۆن دیناری وەرنەگرن ئەمە دەستکەوتی قانونی چاکسازیە ئەم قانونی چاکسازی هەیە ئێستا هەیە دو ساڵی تر هەیە دوای 4 ساڵی تر دەر ئەنجامەکەی دەرەکەوێتن دەربارەی بابەتی بودجە ئەمڕۆ لە پەرلەمانی کوردستانیش بەشێک لە ئەندامانی بەڕێزی پەرلەمانی کوردستان کاک حاکم باسی ئەوەیان کرد یاداشمان تۆمار کردووە سەرووکی پەرلەمان ئەبێتن حکومەت بانگ بکەین بێتەوە بەردەم پەرلەمان لێپرسینەوە لەگەڵ بکەین هەندێک دەیگووە بێم حکومەتە بگۆڕێن حکومەتێکی تر بینن لەسەر مەسەلەی لێبڕینی موچە ئەی باشە داواکەی حەقە داوا ئەکەین لێبڕینی موچە نەمینێتن شاندی حکومەتی هەرێمی کوردستان کە بەڕێز قوبا تالەبانی سەرۆکاتی ئەو شاندەی کرد لەگەڵ بەڕێز وەزیری دارای هاتنە پەرلەمانی کوردستان لە 12-4 دانیشتن سەرووکی هەموو فراکسیۆنەکان سەرووکی هەموو فراکسیۆنەکانی ناو پەرلەمان بە سەرووکی پەرلەمانەوە بە جێگیری سەرووکی پەرلەمان بە سکرتێر لژنەی دارای لژنەی سامانە سروشتیەکان و بەڕێز سەرووکی لژنەی یاساییش هەموو لەوێ دانیشتبوون داوامان کرد باشە ئێمە گەیشتنە ڕێککەوتن لەگەڵ بەغدا ئەی دڵی هەموو خەڵک خۆشە کە تو گەیشتە ڕێککەوتن لەگەڵ عێراق ئیتر لێبڕی نەبێتن جێگیری سەرووکی حکومەت لەوێ بوو وەزیری دارایی وتی وەڵای کاکە 21 لە سەدەکە هەر دەمینێتە وەکو مانگەکانی ڕابردوو با بزان لەگەڵ عێراقیش چۆن بێت بەڵام على لەکسەر ینی قسەکەی ئەو بوو على لەکسەر لێبڕینەکە بەردەوام بێت هەموو ئەوانەی لەوێ بە سەرووکی فراکسیۆنی یەکێتی سەرووکی فراکسیۆنی یەگرتوو لەوێ بوو هی کۆمەڵ لەوێ بوو هی گۆڕان لەوێ بوو کاکەی پارتی ئێمە خۆمان لەوێ بوو لە لژنەی دارای هەموو ئەو سەرووک فراکسیۆنەکانی ناو پەرلەمان بە سەرۆکاتی پەرلەمان یەک کەس یەک بەشەری لەو دانیشتنەی کە ئامادە بوو نەیوت کاکە وەڵاهی بەڕێز وەزیری دارای ئەم 21 لە سەدا لێبڕینەکە زۆرە دەبێ کەمتر بکە بۆ خۆیان گەیشت ناو قەناعەتەکە ئەو داهاتەی بۆ حکومەتی هەرێمی کوردستان دێت ئەوەندەی کە دابەش ئەکەین ئەگەر بە پێ ئەو ڕێککەوتنەی کە حکومەتی هەرێمی کوردستان لەگەڵ حکومەتی عێراق کردووە پشتی هەرێمی کوردستان لە بودجەی 21 داناوە بەو پارەی کە حکومەتی عێراق دەنێرێت
اگر خلق او حزبانی که اپوزیسیون راضی بن ابي 30 لصد موچه خلقی کورسان ببرریتن عراق له 2011 حتا است راضی نه بویا یک موچه خور بشه د سر موچه خوران حریمی کوردستان ک معاملې 682000 موچه خوري حریمی کورسان کات ک چی ټول حریمی کورسان مليون او 207007 کس موچه خور همو مانګه له حریمی کورسان ور دګرن او شانه له سر شانی حکومت حریمی کورسان ابي موچه او خلک دابین بکاتن اتر اما همو او ده ناخو او کل عراق و ریکود نکات همو دکات او ک 21 لصد لبرینکه بو بو یعنی اوان کله وبون قسیان نکرد امر کله قای پرلمان باسیان کرد امن خوم توشی شوق بم براستی خیر تو بردم حکومت قسی ناکی کروبر ول گلتوا اتو دی لنا قای پرلمان لبردم کامیرا هاوار اکی واخو پشان ادیت دل سوزی خلکی اتو جرأت و پیاوتی او اتو برام بر قسب کی نل پشتملی قسی کرد او امر قسین کرد بویاش کمن مداخلم کرد هل ورانگا و بو زور باشه کاک باشه کاگ هیویدار هر سبارت بو من دبی بپرسنتو بابتی کی زور گرنگ دوروشان زۆربەی لایەنە سیاسیەکان هەموو لایەنە سیاسیەکان ناڵێن زۆربەی هەر هەمووی لە پێش هەڵبژاردن هەر هەمووی دەیانوت چاکسازی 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 زۆر باشە ئێستا حکومەتی هەرێم کابینەی نوێم دەڵێ چاکسازی چۆ بواری جێبەجێکردنەوە ئەمڕۆش راپۆرتی دووهەم هات بۆ لای ئێوە ئێستا من دەمەوێت لە ئێوە بپرسم ئێوە ئەندامی پەرلەمانن خێرە ئێستا هەر ئەو لایەنانە خۆیان کە داوای چاکسازیان نەکرد ئێستا دژی چاکسازین بۆ من بڕواناکەم لە پێشبانگەشەی هەڵبژاردن هەموویان داوایان چاکسازی کردبێت تەنیا پارتی دیموکراتی کوردستان لە هەموویان ڕشتر بوو بووە کە قانونی چاکسازی لە حکومەتەوە هاتە پەرلەمانی کوردستان یەکەم جارە کە پارتی زۆرینەیەکی پەرلەمانی بەدەست بوو ئەم زۆرینە بەکار نەهێنات کە کوردستان دولەت بکات و ئینقلاب و شتیوا بکاتن و ئەم حکومە بگۆڕێەوە هات وتی ئەبێ ئەم زۆرینە بەکاربینن بوو یەکەم جار بوو چاکسازی بوو لە پەرلەمانی کوردستان کە خۆلی تر پەرلەمان هێشتێ پەڕێت حکومەت ناردی بەس پەلە پەرلەمان پەکی خوارد ئێستا مەسەلەن لەم خۆڵە پارتی بەکاری هێنا زۆرینەی خۆی حزبەکانی تریش ناچار کرد کە بە شەریکەکانی خۆیان ئەم یاسایی تێپەڕاند باشە کاک حاکم من لەبەرەوەی لە لژنەی داراییم دراسەتێکم کردووە لەسەر قانونی چاکسازی و ئەم دوو راپۆرتەی حکومەتی هەرێمی کوردستان لەسەر چاکسازی ناردوێتی 80% قانونی چاکسازی جێبەجێکردنەکەی ئەکەوێتەوە ئەرکی وەزارەتی دارایی بەڕێز ئاواتی شێخ جەناب وەزیری داراییە لە بزوودنەوەی گۆڕانە شەریکی پارتیە لە پێکهێنانی حکومەت ئەمن نەمبیستووە لە بەڕێز کاک ئاوات کە بێتە سەر تەلەڤیزۆن پارتی ڕێگرە لە جێبەجێکردنی قانونی چاکسازی و نەشم بیستووە لە بەڕێز وەزیری دارایی بڵێت کاکە وەڵە پارەی زیاتر هەیە بەڵام ئەوە پارتی نایە لە پارە بێتەوە خەزینەی حکومەت بۆ ئەوی پارەی موچە خۆران یاریمی کوردستان بە کاملی بدەن ئەی تۆ دەهولی چاکسازی لێ نەدا دەفەرمۆ ئەوە چاکسازی ئەوە قانونەکەی لەبەردەم جەنابتە دە سەدی قانونی چاکسازی 80% وتمان لای وەزیری دارایە 20% ماوە دە سەدی لای بەڕێز وەزیری پێشمەرگەیە کە سەر بە یەکێتی نیشتمانی کوردستانە لە ڕێکەوتنی پێکهێنانی حکومەت لە بینی پارتی و یەکەتی پێش ئەوەی حکومەت پێک بێت هەردوو لایەن وەکو دوو هێزی سەرەکی ئەم هەرێمە ڕێککەوتن لە خاڵی چارەمی ڕێککەوتنەکە کە 18 خاڵە لە خاڵی چارەمی ڕێککەوتنەکە ئەڵێ هەردوو لایەن پارتی و یەکەتی لە حکومەت و لە پەرلەمانی کوردستان پێکەوە بە هەموو بەندەقەکەیەتی بە هەموو توانای خۆیانەوە پاڵپشتی حکومەتی هەرێمی کوردستان دەکەن بۆ ئەنجامدانی چاکسازی و شەفافیەت باشە دەی دەلەسەدی قانونی چاکسازی بەسراوەتەوە بە وەزارەتی پێشمەرگە یەکێکە لە وەزارەتانەی کە بەشێکی زۆری گەندەڵی هەرێمی کوردستان ئێستا بە ناوی پێشمەرگەی هەرێمی کوردستان ئەکات بەڕێز وەزیری پێشمەرگە نەمبیستووە بڵێتەن یەکێک دەستی منی گرتووە ناهێڵێ من چاکسازی بکەم ئەوە کە پارتیە بە قسەی ئەبدێ بێوا بڵێتن ئەگەر بڵێن مەسەڵ لە کوردستانیش وتی ئەم حکومەتە سەرکەوتوو نیە و ئەم حکومەتە ڕێگرەکات پێنج لە سەدی باقیەکەی تری قانونی چاکسازی لای وەزارەتی کاروباری کۆمەڵەتی ئەویش بزوتنەوەی گۆڕانە دەی نەمبیستووە بڵێتن کاکە وڵا ڕێگری هەیە لەلایەن پارتی بۆ ئەو قانونە جێبەجێکە هەموو زانیاریت بە جەناب دەدەم بەڕێز سەرۆکی حکومەت هەموو دەسەڵاتی بە وەزیرەکانی داوە وتێتی لە هەر کێش ڕێگری هەبتن پێم بڵێن بۆی پاڵپشتتان بکەم ئەم قانونە جێبەجێ بکەن ئی کاکە کە تو جێبەجێ ناکەی گلەی لە کەسی تر نەکە زۆر باشە کاک هێڤیدار بابێمە سەر بابەتێک کە زۆر گرنگە بەڕاستی لە گرافیکەکەی ئێمەشدا هات 1169 بەندیواری وەزیر و بریکار و ڕاوێژکار و بەڕێوەبەری
گشتی هەیە ئەمانە هەر هەمووی بندیوارن یعنی خۆتۆ ئەگەر لە 92 شەوە حسابی کەی کۆیان کەیتەوە هەر ناکاتە 1169 ژمارەکە ئەوەندە زۆرە ئێوە مادام تۆ لە لێژنەی دارایی لەم بوارەدا ئێوە لە لێژنەی دارایی پەرلەمانەوە دەتانەوێ چۆن هاوکاری حکوومەت بکەن ئەمە ڕەنگە غەدر لەوانە بکەین کە بڵێن هەمویان بندیوارن کاک حاکەم بەشێکی زۆریان لەوانە ینی بەشیان هەیە تێدا بندیوارن و بەناخانەونی موچیان بخۆهەیە هەر مۆزف نەبەوەەکان بێتەن با خزمەتت بکەم بەشێکی زۆریان ئەوانە بوون شەرەفی ئەویان بەرنەکەوت لە ناو خاکی هەریمی کوردستان ببینن چەکی پێشمەرگاتی هەڵنەگرن بێن لێرە بخوێنن و بێن و ببنە فەرمانبەر و دواتر ببنە وەزیر یان موچەیەکی باشە بێت چەکیان هەلگرت لە سارما و گەرما لە شاخ بوون شۆڕەشیان کرد لە دکتۆرێک زیاتر ئەو وەختە دەوری هەبوو لە هەموو کە زیاتر وەختی هەبوو کە بزودنەوەی ڕزگاری خوازیگەلی کوردستان کۆتایی پێهات و هاتین و قۆناغێکی نوێی پرۆسەی دیموکراسی لە کوردستان دەست پێکردووای ڕاپەڕین وەکو ینی حەقی ماندیبوونەکەی ئەوان ئەگەر ئەوانە مابانە ئەم پلەیان زیاتر هەبوو وەزیرە مەسەلەن فەریقە لیوایە بریکاری وەزیرە ئەوانەیە ئەوان وەکو ڕێزلێنانێک بەو خەباتەی هەیانە موچیان بوو دابراوە ئێستا ئێمە ڕەنگە غەدرێکی لێ بکەین ڕەنگەش ئەو ناو نیشانەی کە پێدراوە غەدرێکی لێکرابتن مادەم خەباتی سەربازی هەبووە دەبوا پلەکی سەربازیان پێدرابە بۆیەش بەپێ قانونی چاکسازی لە مادەی دووەم ئەمە تێدا باس کراوە لە مادەی سێم ئەمە تێدا باس کراوە کە دەبێ ئەمە ڕاست بکرێتەوە و موچەیەکی شایستە پلەیەکی شایستە بدرێت بەو کەسانە چی دیکە نەڵێن وەڵا فلان کوڕی فلان کەس ڕۆژێک وەزیریش نەبووە و بندیوارە و موچەیەکی واوەدەگرێتن ئەمە چاک بکرێتەوە بەڵام ئەبێ ئەوانەش لیان خۆش نەبین کە حەقیان نییە و موچیان بوو براوە حەقیان نییە و موچەی دیوانیان بوو براوە حەقیان نییە یەک دنیا ئەسکەریان سەربازیان بوو دانەوە دەبێ بم ئەم قانونی چاکسازی هیچ مەجای بوو هیچ سکتەرێکی نەهێشتووە ئەوەی بندیوار بێ پارێکی ناشایستە وەردەگرێتن ئەبێ چارەسەر بکرێتن دەبێت لە مای ئەو دەمانگە لە جێبەجێکردنی ئەو راپۆرتە لە یەکی حەوت قانونی چاکسازی حتا ئێستا و کە دەمانگە دەبوا سێ راپۆرت ئێستا هات بۆ پەرلەمانی کوردستان ئێمە دەزانن حکومەتی هەرێمی کوردستان و ئەو تیمە سەرقاڵی گفتوگو بوون لەگەڵ بەغدا لە مەسەلەی بابەتی بودجە خۆمان لێبێدەن کرد ئەمە راپۆرتی دووەم هات هەڵسەنگاندن دەکەین وەزیرەکان بانگ دەکەین کەرەمکردن وەزیرەکان بۆ لژنەی دارایی چین ڕێگرێکان بەتایبەت لە وەزارەتی پێشمەرگە لە دەستەی پاسەوانی حەتا وەکو ئێستانی ئەنتوانیوە یەکەی پاسەوانی دروست کەن ئەم هەموو پاسەوانی زێدە بەناو ئەملا ئەولا لای ئەو خەڵکەیە وەرە وەزیری ناوخۆ زەحمە نەبێتەن ئەرگ بکێشە ڕوونکردنەوە بدا و پەرلەمانی کوردستان ئەمە ساڵێک ئەم قانونە تێپەڕی دەمان کەوتوتەواری جێبەجێکردن بۆ ئەم گەندە لە لێرە چارەسەر نەکرا وەزیری دارایی کەرەمکە هەیئەی کاملی خانەنشینی دروست کراوە ئەتوو بوو خانەنشینی ئەم خەڵکە نەتبڕیوە ئەدوو مەسئولی یەکەمی و حکومەت هەموو سەپۆرتی توی کردووە پەرلەمان هەموو دەسەڵاتی بە توی داوە بوو جێبەجێ ناکەی پێمان بڵێ کێ ڕێگرە کاک حاکم حەز دەکەم لێرە لە کەناڵی ئێوە ئەوەش باس بکەم دوو مانگە قەرارێک دەرچووە لە دەستەی دەستپاکی هەرێمی کوردستان لەگەڵ مەحکەمەی فدرال لەگەڵ ئەنجومەنی قەزایی لە هەرێمی کوردستان دادگایەک دابمەزرێتن ئەم دادگای ئیشی تایبەتی ڕۆبەرۆبوونەوەی گەندەڵیەکانە ئەو کەسی گەندەڵی بکات یەکسەر لەو مەحکەمە ملی بگرێت پارەیان لێ بستینێت هەرچی گەندەڵیشی کرا و سزاش بدرێتن وە زووترین کات پرۆسەکە بەڕێوە بچێتن حەتا وەکو ئێستا ئەم مەحکەمە دانەمەزراوە من داوا لە کەناڵی بەڕێزی ئێوە دەکەم کەناڵێکی پرۆفشنالی خەبەریانن بەدواداچوون بکەم بزانن ئەو لایەنەی کە ناهێڵێتن ئەم مەحکەمە دروست ببێتن لە هەرێمی کوردستان کێ ئەو لایەنە بۆ خەڵکی کوردستان ڕوون بکەنەوە من ناڵێم ناوەکەی لێرە پرۆسەیەک دروست بووە هی شەفافیانی ئاشتەوایی تۆزێک لەناو بەڵام خەڵک حەقی خۆیەتی بزانتن کێ دژی گەندەڵیە باشە کاک هەڤیدار هەروەکو لە گرافیکەکەشدا هات ینی بە پارەیەکی زۆر دەگەڕێتەوە بەڵام پارەیەکی زۆریش لە لای خەڵق ماوەتەوە یعنی قەرزێکی زۆریش لە لای خەڵکە بە بڕوای ئێوە لە لێژنەی دارایین ئەگەر ئەو قەرزانە بگەڕێتەوە لەگەڵ داهاتی سنووریەکان تۆزێ با بەڕاشکاوانە قسە بکەین چونکە هەندێ داهاتی سنووری ناگەڕێتەوە ئەگەر ئەمانە بگەڕێتەوە کەواتە ڕێژەی لێبرینەوە واناکە کە لێژەی ڕێبرین لە معاش بێتە خوار لە 121 ڕەنگە ببێتە لە 115 ئەوانە
پێشترا قسەم کردووە و ئێستاش ئەڵێم ئەگەر هەموو پارەی هەرێمی کوردستان بێتەوە خەزینەی حکومەت کۆ ببێتەوە نەک لێبڕین موچە بە زیادەوەش بە خەڵکی هەرێمی کوردستان ئەدرێتنەوە ئەو مەسەلەی خۆ گونجاندن و پاشەکەوتی موچەش بۆ خەڵکی هەرێمی کوردستان ئەگەڕێننەوە من نمونە بوتان باز بکەم سەردانی هەموو دەروازە سنووریەکانمان کردووە ئەو گەندەلیە و قاچاق بردنەی لە هەندە دەروازەی هەرێمی کوردستان بە چاوی خۆمان وەکو لژنەی دارایی لژنەی تەحقیقی پەرلەمانی کوردستان بەشەویش ناکرێت بەڕۆژ بە علەنان بە حەی ئەڵە سەڵات دەکرێتن کاکە ئەمە پارەی خەڵکی کوردستانە پارەکە دێیت وەردەگری دێنیە خەزینەی حکومەت ئەمن ئەمڕۆ بە فەرمی وەڵامی وەزارەتی سامانە سروشتیەکان بۆ من هات وەکو پرسیارێکی پەرلەمانیم کرد ئا لە هەرێمی کوردستان بەڕاست چەند نەوتمان هەیە و هەر پارێزگاک چەند نەوتی بەرهەم دێنێتن و هەرێک چەند حسەی هەیە مەسەلەن کرمکەوە ئیمزای ڕسمی یەکەم ئیمزایە کە بۆ پەرلەمانی کوردستان دێت وەزیری سامانە سروشتیەکان دکتۆر کەمال ئەتروشی پارێزگای سلێمانی 45000 دەڵە سەدی نەوتی هەرێمی کوردستان دابین دەکاتن هەولێر 172000 بەرمیل نەوتی هەیە دەکاتە 38 لە سەدی نەوتی هەرێمی کوردستان پارێزگای دهۆ کە هەژارترین پارێزگا لە هەرێمی کوردستان 235000 بەرمیل کە 52 لە سەدی نەوتی هەرێمی کوردستان لەوێ دابین دەکرێت مەسترین دەروازەی گومرکی هەیە لە هەرێمی کوردستان دەروازەی سنووری ببوورە کاک بوراوی حاکم هەموو پارەکەی خۆی دێنێتە ناو خەزینەی حکومەت ئەڵێ با مشکلم نییە من سیقەم بەو حکومەتە هەیە پارەکە هەموو دێنێتە ناو خەزینەی حکومەت بۆ ئەوەی بە وەکو یەک دابەش بکرێتن زۆرترین مۆچەخۆری هەرێمی کوردستان لە پارێزگای سلێمانیە زۆرترین تەقاعدی هەرێمی کوردستان لە سلێمانیە بە پێ سیستەمی بایۆمەتری کە لەلایەن بەڕێز خوبا تالەبانیەوە دامەزراوە و پاڵپشتی کراوە زۆرترین ئەوانەی کەم ئەندامن لەوێ وەرەگرن زۆرترین شەهیدانەکان هەر لە هەرێمی کوردستان هەر لەوێنە زۆرترین پلەی سەربازی هەر لە سلێمانینە ئیکاکە حکومەتی هەرێمی کوردستان داوای کردووە سلێمانی کەرم کە تەنیا 80 ملیارد دینار مانگانە بخە خەزینەی حکومەت هەتوو ئەو هەموو پارەش دەبێت هەر وڵای پارەم نییە کاکە و من ئامادەش نیم پارەی دەروازە سنووریەکان بدەمە حکومەتی هەرێمی کوردستان بۆ ئەوەی مووچەی خەڵکی هەرێمی کوردستان بەبێ لێبڕینەوە بدات و ئەبێ هەمووش بمدەیێ و هەندێکیش دەڵێن کاکە ئەگەر تو ئەوەش نەکەی ئەمن ئەچم مەرحەبا لەگەڵ بەغدا دەکەم یانی ئەمە بە چەند و ئەوە بە چەند بۆیە ئێمە خەمی کوردستانمان هەیە خەمی ئەومان نییە دینارێک زیاتر خارج بکەن غەدر لەو پارێز لە دهۆک بکرێن بۆ ئەوی کوردستان بپارێزین ئەوە لەگەڵی دەڕۆین ئەوە قسەکەیە زۆر باشە بەڕێز هێڤیدار ئەحمەد ئەندامی پەرلەمانی کوردستان گەلێک سوپاس کە ڕاستەوخۆ لە شاری هەولێرەوە لەم گەشەی ژووری هەواڵ لەگەڵمان بووی سوپاس بۆ یەوە شەوتان باشە